ئێمە وەختی خۆی پێشمەرگە کە لە وڵاتە گیانی خۆی کرد بە قوربانی ئێستا معقولە محاسەبەیان بکەین بڵێن خەتای پێشمەرگە بوو ئەنفال ڕوویە خەتای پێشمەرگە بوو کیمیا بارانکرات خەتای پێشمەرگە بوو دیەکان ڕاگوێزران خۆ وەختێک پێشمەرگە جارجار دەستی ئەوەشانە هاتە مەخفەرێکەوە دەستی ئەوەشان شۆڕشی ئەکرد شۆڕش گێر یان بزوتنەوەی ڕزگاری خوازی لە هەر وڵاتێک لەسەر هەر دەستی هەر نەتەوەیەک مافی ڕەوایە بە پێی هەموو ئەحکامە ئاینی و ئاسمانی و ئەرزیەکان کاتی خۆی جیوارە شەڕ قورسەی کردووە ئەبێ ئێستا محاسەبەی بکەین تۆ بووی بە سەبەبی ئەوە و خەڵکە درا بەکوشت تۆ بووی بە سەبەبی ئەوە ئێستا معقولە محاسەبەی حەماس بکرێت تۆ بووی بە سەبەبی ئەوە ئەو هەموو ژن و مناڵە شەهید دەکرێت ئەی کێ دیفاع بکە ئەی کێ ئەم مەسەلەیە بجوڵێنێ ئەی حکامی عەرەبی جوڵێن ئەی ئێمەی بێ ئاگا کە ئاگامان لە هیچ نییە موسڵمانان هەفتا ساڵا چاوسێنرێنەوە ئێمە ڕەخنەمان ئەگەر کاتی خۆی لە دراوسی عەرەب و موسڵمانەکانەمان و نایەن بەدەم قەزەیە کوردەوە قسە ناکەن ئێستا ئێمە هەمان هەڵە دووبارە بکەینەوە ئەگەر هەڵە بوو بێت لەوانەوە لە ئێمەوە بۆ ڕەوایە بێدەنگ بین لەبەرەوە کارێکی غەڵەتە ئەبێ لەسەر چاوە دروستەکانەوە زانیاری وەرگیرێ ئەم هاوڵاتیانەی قەزە فەلەستین کەناڵیان هەیە سەرچاوی خۆیانێ پێویست ناکە لە کەناڵی بە کرێگیراوی ئەموو ئەوەوە کە لە بەرمەرامی تایبەت هەواڵەکان بڵاوەکەنەوە بە مەسلحەتی خۆیان بڵاویەکەنەوە لەوێەوە زانیاری وەرگرن ئەتوانن بگەڕێنەوە بۆ سەرچاوە دروستەکان و پوختەی قەزیەکە ئەمەیە هەفتا ساڵە ئەرزیان داگیر کراوە لەبەرەوە بە مافی ڕەوای خۆیان نەزانن لە هەر وەختێکە باشترین کادە و کاتە ئیسرائیل بێدەنگە باشترین کادە و کاتە ئیسرائیل خەریکی ساز و سەمتور و ڕەخس و سەمان و ئاگایان لە خۆیان نیە ناخلاف گیریان بکەن لیان بدەن ئەی کەی لیان بدەن معقولە پرسیان پێ بکەن بڵێن ئیجازە هەیە دوو ساڕوختان پێوەنین ئەرزیان داگیر کراوە مقەدەساتیان داگیر کراوە ئەمە هەمووی لەلایەک وەکو قەزیەکی ئینسانی قەزیەکی تری ئیسلامی هەیە کە ئێمە نابێ لە بیرمان بشێتەوە ئەقسا قبلەی یەکەمی موسڵمانانە ئەقسا سێهەم حەرەمی پیرۆزە بە فەرموودەی پێغەمبەر دوودی خوای لەسەر بێکە فەرمەیە مەسجید الحەرامەوە مزگەوتەی من و مزگەوتەی ئەقسا پیرۆزن نوێشتیایە چەند بەرابەری نوێژی شوێنانی ترە شەدی ڕیحال وەکو ئەفەرمێ بۆ سێ شوێن جائزە خۆت پێچیتەوە بۆ سەفەر بچی وەکو پیرۆزی و سەردانیەکێکیان مەسجید الحەرام مەسجیدی ئەقسایە لە پاڵ مزگەوتی خوا و مزگەوتی پێغەمبەرە باس کراوە قبلەی پێغەمبەری خوامان لە پێش هاتنی ئیسلامە لە تا چواردە مانگ لە حیاتی نوێژی بەرەو ئەقسا کردووە موسڵمانان ڕوویان لە ئەقسا کردووە حاجێ بە ڕێزەکانمان چوونەتە حەج مزگەوتی قبلەتەینیان بینیوە دوو قبلەی تایە قبلەی ئەقسا و قبلەی کەعبە شوێنێکی پیرۆزە پێغەمبەرمان لەوێ میعراجی کردووە شەوڕەوی کردووە پێغەمبەر عیسا و موسا و پێغەمبەرانی گەورە لەوێ ژیاون بە پێی ڕێوایەتێک لای ئێمەوە هەیە ئیبراهیم عەلەیهی سەلام بنیاتی ناوە یانی لە بە دەیان هزار ساڵ ئەم ئەرزە ئەرزی موسڵمانان بۆ ئەهلی تەوحید و داگیر کراوە لەسەر حیسابی خەڵکێکی بەکرێگرتەی خۆفرۆش هاتووە ئەوانە غیرەتیان ببووە بۆیە نەهاتنایە کابرای جوولەکە بۆ ئەوی بزانی بۆچی جائزە لێی دەی معقول لە تۆ بێ لە بە پێی هەموو سیستم و یاسا ئاسمانی و ئەرزیەکان لە ماڵی خۆت دانیشت پێی بێنە سەرت بۆت هەیە دیفاع لە خۆت بکەیت ئەگەر بۆ دزینی قوتوویەک هاتبێ جائزە تەقەی لێ بکەیت چونکە حەرەمی خۆتە ماڵی خۆتە پارێزراوە مەحفوظەکە ئەبێ بپارێزرێ ئەمان بەوەی ئەعتیبارە شەڕەکەن بەوەی ئەعتیبارە باسی ئەوە نییە دوو وڵا دوو وڵاتەوە ئەم دەست درێژکارەوە ئەو وین کردو نەخێر هەموو ئەرزەکەی فەلەستین ئەرزێکی داگیر کراوە لەبەرەوە مافی ڕەوای خۆیانە لە هەر کاتێکە بیانەوێ شەڕ بکەن و موسڵمانانی لا ئێمە نابێ بکەونەوە و هەڵەیەوە کە هەندێ لە خۆفرۆشانی وڵاتانی عەرەبی تێککەوتون بەداخەوە ئێمە دوعایەکی خێرمان لێ ئەویشمان لێ مەنع بکرێ معقولە